بەڕێزان ئێمە هەموو برای یەکترین داوا لە هەموو مامۆستانی ئاینی دوعات و بانخوازەکانەکەم بەشتی لاوەکیەوە خەریک نەبن ئەمڕۆ ئیلحاد دوژمنی میلەتی ئێمەیە ئیباحیە دوژمنی میلەتی ئێمەیە ظلم دوژمنی میلەتی ئێمەیە ناحەقی دوژمنی میلەتی ئێمەیە داعی بانخوازەکان و مامۆستایانی ئاینی عیبە بەشتی لاوەکیەوە خۆیان خەریکن با ئەم جەژنە بکەنە فرسەتی دەستدەمەری یەکتری و سەردانی یەکتری چون بۆ لا یەکتری جهود و هەوڵ یەکخستن ثم ئەتوو صەفا خۆ خەریکردن بە هەندێشتەوە عیبەیە بۆ موسڵمان ئیثارەی مەسائیلێکی خلافی هەزار ساڵ لەمەوبەر کە لە کتێبە فقیهەکانا هەیە ئێستا هیچ پێویست ناکە بهێنی موسڵمانان و خەڵقی پێوە خەریکەی سەیری ئەم مەعلومەکەن لە قورئانی پیرۆزە خوای گەورە کاتێک کە ویستی ئادەم و دروستکە و خەڵک بێنێتە سەر زەوی مەلائیکەکان وتیان رەب العالەمین ئێمە ببە تخوا جوان دڵ بەنە ئەم ئایەتەی قورئان وتیان یا رەب نەحنو نوسەبیحو بحەمدیکا و نوقەدیسو لەک خوای ئێمە تەقدیسە دەکەن ئێمە ببە لە سەر زەوی خوای گەورە فەرموویە من ئەیزانم ئێوە نایزانن بە ئادەمی فەرموو ئەی ئادەم ئەنبیئوهم بەئەسمائیهم ئادی ئەو ناوانە و ئەو شتانی کە لەسەر ئەرزا هەیە من فێرم کردووی بە مەلائیکەکانی بڵێ ئادەم جوان هەمووی پێوتن بەس پرسیاری لە مەلائیکە کرد فەرمووی دەی ئەم شتانم پێ بڵێن ناویان چییە ئیشیان چییە لە حەیات و لە ژیانەکاریان چییە وتیان نایزانین پەروەردگار بەس بە ئادەمی فەرموو پێیان بڵێ ئادەم هەموو ئەمانەی ئەزانی باش باشە مەلائیکە جێی سیقەنین مەلائیکە لە خزمەتی خۆیانین بە بەردەوامی ئەوان ئادەم هەر نەبووە لە خزمەتی خۆیان ئەی خوا بۆ ئەو مەعلوماتانەی فێری ئەوان نەکرد لەبەر یەک سەبەب پێویستیان نییە ئەم میلەتە ئەم خەڵقە ئەم گەنج و شەبابام ئەم فرەت و پیاوە ڕیسبی و خوشکانە ئەمانە کە ڕوویان کردوەتە خوا پێویستیان بەو مەسائیلە خیلافیە ناو کتێبانی هەزار ساڵ لەمەوبەر نییە من و تۆ ئیثارەی بکەین ئەوە چوست تێئەگالەوەی ئیستەوا عەلا العەرش و یەدو الڵا و جاء ڕەبوکە چمە پێویستی بەوانەیە ئەم خەڵقە چ پێویستی بەوەیە من ئەو مەوزوعانە ئیثارە بکەم و بیەنم زری کەم و لە ئیعلام و لە ڕاگەیاندا غەیری یا جەهلە یا ئیحساس نەکردن بە مەسئولیەتە یا نەبوونی ئیخلاسە جگە لەوە هیچی تر نییە مەسائیلی خلافی ئیثارەکردن لەسەر مینبەر و میحراب و بۆ عامەی خەڵک تەواو پێچەوانەی دینە سەیری محەممەدی مستەفا کەن سەلی الله عەلەیه وسەلەم پیاوێکی ئەعرابی لە سەحیحی ئیمامی مسلیم و بوخاریا هاتووە هاتە خزمەتی لە مزگەوت بەدەنگێکی بەرز وتی ئەی پێغەمەری خوا هەموو سەحابە دانیشتبوو وتی فەرمووی بابا وتی من شەهادەتم هێناوە کە ئەڵڵاه خوایە و هیچ خۆیان نەژگە لەو و تۆش پێغەمەری ئەوی چیم لەسەر واژبە بیکەم دوای ئەوە فەرمووی پێنج فەرزە نوێژەکە عەرزی کرد ئەی ڕۆژوو دوای ئەوە فەرمووی ڕۆژووی مانگی ڕەمەزانی عەرزی کرد ئەی دوای ئەوە فەرمووی زەکاتی ماڵەکە شۆنە عەرزی کرد ئەی دوایە وتی ئەگەر توانی و ئیستطاعەت هەبوو بچۆ حەج بکە وتی ئەی دوای ئەوە و بە پێوەستاوە هەموو سەحابە سەیری ئەکەن وتی هیچ ئیلا ئەن تەتەتەوع هیچ لەسەر نییە مەگەر سنەت بکەی وتی وەڵڵاهی لا ئەزیدو وەلا ئەنقوس لەوە نەزیاکەم بەس کەمیشیان ناکەم ڕێک دۆچەر چووە دەرەوە پێغەمبەر چی فەرموو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی دەخەل الجەنەت ئین سەدەق وت فرمي او اشئت بهاش اجر اوبك محمد رسول الله فرمي قلت ان هذه امتحانك ترى اشي لسر استواء نها امتحانك ترى سر فلان مسائل خلاف عقيده ايش رات شيو خواشون يا اسمانيك خوا خوا يا جل جلال يتر فينا وريش النبي اهل جهنم نيت شروا وجلد وابت واهل جهنم حجب ما نينا وتفرمي امانه ركو فيك بك والله تؤلي باشي اما محمد مصطفى فرمي بەڵام ئێمە سەیرەکە لە سەشتی وا بەسڵ خەلت تەبدیع و تەفسیق و تەکفیرەکەین لە کوێیای دیناهەیە ئەم جەژن